بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. دێینە سەر وشەیەکی تر، وشەی ئەتا. ئێمە باەکان تەواو، ئەلف با، هاتینە سەر کوێ؟ ئەلف تا، ئەلف تا. الاتيان مجيء بسهولة. باشە، مجيء، جاء و أتى لە قورئانا ئەم جیاوازیە هەیە. جاء بە سهولە و غەیری سهولە دەوترێت جاء، هات، ئیتر ئاسان هاتبێ، ناڕەحەت هاتبێ، چۆن هات. بەس ئیتیان زۆر بە سەهلی و سادەیی هاتووە. باشە، ئیتیان زۆر بە سەهلی و سادە، ئەفەرمێ چی؟ مجيء بسهولة، زۆر بە ئاسانی هاتووە. باشە، بۆیە پێی وترێ چی؟ ئەتا بەکاریە. کەوابوو وشەی ئەتا و جاء فەرقی هەیە. ئێمە وتمان هەندێ وشە هەیە لە متەڕادیفی یەک ئەچن. ڕەغیب وتی ئەگەر عومرم ما باسی ئەوە ئەکەم کە ئەم وشانە هیچی وەکو یەک نین، بەڵام کتێبەکە دیار نییە، ئیتر نازانین ئایا عومر باقی نەبووە، ئایا نووسراوە ون بووە، نازانین. باش، ومنه قيل للسيل المار على وجهه ها أتي أتاوي. باشە، کاتێک کە لافاوێک زۆر بە ئاسانی بە شوێنی خۆیان یەت، وا بە قووەت نییە ها مەنتیقەکە شپرزکە تەجاوزکە ها ئەم لا ئەولا بگرێ، بە ڕێگای خۆیان سووک سووکیەت، پێ ئەڵێن ئەتیون ئەتاویون. باشە، وقد شبه الغریب فقیل ئەتاوی. لە هەندێک کتێبە ئەخوێنیتەوە چیرۆک و داستانی ئەتاویەکان، یعنی غەریبەکان، بۆ کەئەنەما چۆن ئەو ئاوەها بە سهولەتەوە هات، ئەمیش سەهل سەهل خۆی نەرم نەرم گەیشت، غەریبێک گەیشت. باشە، والإتيان قيل للمجيء بالذات وبالأمر وبالتدبير. ئیتیان ئەگەر زاتی خۆی بێ هەر ئیتیانی وە بەکاری بە سەهلی هاتووە، ئەمرێک کە بە ئاسانی ئەکرێ، تەدبیر و ڕێکخستنی شتێ بە ئاسانی، لە شەیڕە، لە شەڕە، لە خەیرە ئیتیان بەکاریێ، لە ئەعیانە، لە ئەعراضە بەکاریێ، عەین و عەڕەض. ئەمە عەینە ئەیبینن، عیلم خوا عەڕەضە. عەڕەض دائیمە تەبیعەتی وایە خۆی هەڵەواسێ بە شتێکەوە ئینجا دەرەکەوێ. عەڕەض تەبیعەتی وایە خۆی هەڵەواسێ بە شتێکەوە دەرەکەوێ. عەین خۆی بۆ خۆی زاتێکی خۆی هەیە. باشە، یان پێ ئەوترێ ذات و مەعنا، فەرق ناکا. باشە، جا وشەی ئیتیان بۆ هەموویان بەکاریە. خوای گەورە ئەفەرموێ إن أتاكم عذاب الله أو أتتكم الساعة. باشە، ئایەتێکی تر ئەفەرموێ أتى أمر الله. ئایەتێکی تر ئەفەرموێ أتى الله بنيانهم من القواعد. باشە، أتى الله بنيانهم من القواعد یەکسەر تەفسیری ئەکا ئەی بالأمر والتدبیر. باشە، نەک خوای گەورە خۆی، نە بە ئەمر، بە تەدبیر، بە ڕێکخستن، چونکە وتمان لە تەدبیرا بەکاریە. ئەڵێ نحو وجاء ربك، وجاء ربك، أتى أمر الله، أمر الله، جاء ربك. فأتى الله بنيانهم، أتى أمر الله أولا، فأتى الله بنيانهم. باش، أتى الله ئەڵێ وەکو جاء ربك وایە. ڕەئی ڕاغیب لە جاء ربك ئەو ڕەئەی نییە کە سەلەفی لەسەر جاء ربك. سەلەف ڕەئیان ئاوایە چی؟ یەعنی ذاتی خوای گەورە خۆی هات، دێت لە قیامەتە، وجاء ربك والملك صفا صفا. باشە، صف صف مەلائکە وەساون و رب العالمین خۆی مەحکەمەی خەڵکەکە بە چ شێوازێ چۆنە عەقڵ ئیدراک ناکە. باشە، ئێمە لە دینە هەموو شتێک عەقڵ نایپێوێ. ملاحەزەی ئەم قسەیەم بکەن، دین هەموو شتێک ئەوە نییە بڵێ عەقڵ ئیتر تەواو ئەوێ بزانێ چۆنە. نە، چۆن عەقڵ؟ بۆ من سێ ڕکات نوێژەکەم ئێوارە ئەی بۆ چوار نەکەم خۆ چوار باشترە بۆ سێ من نازانم من ئەمرم پێ کراوە سێ جێبەجێ باشە عەقڵی من تەسەوری ئەوە ناکا بۆ ئەوەیان بۆ ئەمرە هاتووە لە خواوە جێبەجێ کەم و تەواو نازانم لە مەسائیلی ئیلاهیاتیشا هەتا کوێ عەقڵی مرۆڤ بڕکا هاتووە لەوە زیاتر نییە باش ئەهلی سەلەف ڕەئیان ئاوایە کە مەجیئی خوا ثابتە تەواو ثابتە مەجیئی خوا ثابتە خوا گیان لە ڕۆژی قیامەتا بەو سیفەت و بەو شێوازەی کە لایقە بە خۆی یەت ئێمە نازانین چۆن عەقڵیشمان تەسەوری ناکا چۆن عەقڵ تەسەوری ناکا باشە خوا جل جلاله گەورەترە یا ساحەی مەحشەر بە نمونە یانی رب العالمین ئەی چۆن یەتە ناو ساحەی مەحشەر نازانم ئەخر عەقڵ دەرکی ناکا بۆیە سەیرەکەی هەمیشە مرۆڤانێک بە گومڕاییا چوون کاتێک کە جوهدی عەقڵیان کردووە لە شوێنێکا کە جێی خۆی نەبوو بە نمونە ينزل ربنا تبارک وتعالی كل ليلة الى السماء الدنيا بڕوا ئەکەن خەڵکێکی زۆر خۆی مەژغوڵ کردووە خوا چۆن یەتە ئاسمانی یەکەم بابە حەدیسەکە تەواو کە ئەفەرمێ بۆچی بڕۆ نوێژ کە بڕۆ دوعا کە یان يقرب ربنا تبارک وتعالی علی العرفە خوای گەورە نزیک ئەبێتەوە چۆن بۆ ئەڵێ دوعا بکە ناڵێ پرسیار لەوە مەکە باشە چۆن نزیک ئەبێتەوە باشە کێوی عەرەفە چۆن بەرگە ئەگرێ باشە یانی تەسەور کەن لە کتێبی شەرحی حەدیثی نزولی ئیبن تەیمیە ئەخوێنیتەوە قسەیەکی زۆر لەسەر ئەو مەسەلە هەیە باشە کاتێک کە خوای گەورە یەتە ئاسمانی یەکەم بە عەرشەوە یا بەبێ عەرش باشە خۆ عەرش لە هەموو ئاسمانەکان گەورەتر یانی مێشک مەژغوڵکردن بە شتێکەوە کە هودەی نییە سوودی نییە بۆیە گرنگە ئینسانی موسڵمان سنووری عەقڵی خۆی بزانێ ئێمە هیچ شتێکمان کراوە نییە موتڵەق بێ ئەی چۆن عەقڵمان موتڵەق مومکین نیە. چاومان ئایا کراوەیە هەموو شتێ ئەبینێ؟ سنووری خۆی. عەقڵیشمان هەر وایە. تا ئەوامیرەکانی خوای گەورە بڕەکە لەو لە تەسلیم. لێرەش مەسەلەی ئەمە وجاء ربک ئێمە ئەڵێن پەروەردگار ئەم ئایەتە بە زاهیرەکەی زاهیرەکەی ئەڵێ خوای گەورە دێت. ئەم قسەی ئەم قسانەش پێیان وتێ الصفات الخبریە. ئەم کەلیمەتان ئاگای لێ بێ الصفات. الخبریە، سیفاتی خەبەری یەعنی ڕێک سیفەتەکەی نەوتوە بۆ خوا. باشە ئێستا بۆ نمونە کە ئەڵێ ئەڵێ خوا عەلیمە ناڵێ ئەمە سیفەتی خەبەریە چونکە خوای گەورە خۆی وتوێتی وتوێتی عەلیم. باشە بەس ئەمە لە شتی ترە فإنک بأعیننا سیفەتی خەبەریە. باشە لەناو شتێکی ترا شتێکی تر هاتووە وەرئەگیرێ لێوەی. باشە لەناو خەبەرەکانا جاء ربک نەیوتووە للە مجیء یوم القیامە ثابت ناکا صیغەکە صیغەیەکی خەبەریە وجاء ربک باشە بۆیە هەموو صیفاتە خەبەریەکان ئەو کێشەیان دروست بووە مەسەلەن ئەشاعیرە جۆرێک لە تەئویل، سەلەف جۆرێک لە تەسلیم، باشە موعتەزیلە جۆرێک لە تەعتیل، چونکە ناڵێم بە کولی هەموو جۆرێک ئەڵێم چونکە هەر یەکەیان نەوعێک ئەوەیان هەیە وردەکاری هەیە، ئینجا هەر یەکێک لەو مەزهەبانە سەت فەرعی لێ ئەبێتەوە. ئێستا هەر ئەشاعیرە مەسەلەن پیاوێکی وەکو باقلانی لە هەندێ لە سیفاتەکانا ڕێک لە سەلەف سەلەفتر باشە ئەڵێ خوای گەورە یەدی هەیە و عەینی هەیە کەما یەلیق به و تەواو. ئیمامی ئەشعەری خۆی لە مقالات ئیسلامیینا باشە هەموو ئەو سیفاتانە هەمووی باسەکان سیفاتی خەبەری ئەڵێ ئیمانمان پێیەتی چۆن لە قورئانا هاتووە بە بێ کەیف و تەشبیه باشە لە شوێنی ترا مەسەلەن ئەبینی تەئویل ئەکرێت لەبەرئەوە هەموو موعتەزیلە ئەبینی کەسێکیان مەسەلەن تەئویل ناکا کەسێکی تر ئەیکا چونکە مەزهەب گەورەیە هەر یەکێک لەوانە بەو شێوازە بەس لێرە ئێمە یەک شتمان دەست ئەکەوێت ڕاغبی ئەسفەهانی لەم ئایەتە کە ئەفەرمێ وجاء ربک فأتى اللە بنیانهم من القواعد ئەڵێ خوای گەورە خۆی بنیانەکەی نەکردووە تەدبیری کردووە ئەڵێ وەکو ئەو ئایەتە وایە کە ئەڵێ وجاء ربک یعنی خوای گەورە خۆی نایەت تەدبیری خوا و ئەمری خوا و ڕەحمی خوا و مەسەلەن ئەوە حازر ئەبێ لە قیامەتا تەئویل بۆ ئەم ئایەتە ئەکا بەڵام مولاحەزە لەسەر ئەو مەسائیلی تەئویلانە هەیە بۆ چونکە ماندووبوونێکی زۆری عەقڵە لە شتێکا کە نەتیجەی نییە بۆ خۆمان هیلاکەکەین خۆمان هیلاکەکەین ئێمە تەئویل ئەکەین تەبعەن تەئویل مەزموم نییە ئاگاتان لێ بێ. نەزەریە غەڵەتە کە بڵێ تەئویل مەزموم، چونکە ئەهلی سەلەفیش تەئویل ئەکەن، هیچ فیکرێک نیە بەبێ تەئویل دەرچێ، ئەبێ بیکەن. باشە بە نمونە ئەلبانی لە کتێبی دروس فی العقیدە الاسلامیە ئەڵێ کۆمەڵێ ئایەتمان هەیە تەئویلی واجبە، ئەڵێ بۆ نمونە وهو معکم اینما کنتم لەگەڵ الرحمن علی العرش استوی. باشە ئەڵێ ئەم دوو ئایەتە واجبە کە وهو معکم اینما کنتم لەبەرئەوەی تەعەدودی ذات ڕوو ئەدا واجبە ئیلا ئەبێ تەئویل کرێ ئەو ئایەتە ئەڵێ واجبە تەئویل کرێ بۆیە تەئویل بە کولی خراپ نیە بەڵام ئەگەر ئێمە بێین سەلامەتی خۆمان و بۆ زۆر قاڵ دەبوونەوە لەم وەزعە خەتەرەی ئوممەی ئیسلامیە بەو شتانەوە تەسلیم بێ ئینسان تەسلیم بێ و بەوی تریش زۆر ئەوە نەکا وابزانێ ئیتر ئەوە کوفرە ئاه برا تەئویلی کرد نا ئەو قورسایە نییە. ئەهلی سەلەف ئەبەم شێوازە فیکریان وەها بووە کە ئەڵێن ئەهلی سەلەف مەبەستمان لەناو ئەسحاب و تابعین و چینەکانی یەکەم تەسلیم بوون لەم ئایەتانە. باشە تەسلیم بوون بە کولی و ئیتر بە سەلیقەی خۆیان ئەوەندەی کە تێگەیشتبن لەوەولا نییە تەجاوەز ناکەن بۆ ئەو وردەکاریانە ئێمەش بەو شێوازە وەری ئەگرین ئەسلەمترە بۆ فیکری ئینسان بەتایبەتی لەم کاتە ئوممەی ئیسلامی پێویستی بەوەیە هەڵسێتەوە زۆر مەشغوڵ کردنی بەو شتانەوە زەڕبەیەکی زۆر کوشندەی لێ ئەدا یانی ئێمە بە درێژایی مێژوویەک ئەمانەوێ هەڵسینەوە و نازانین لە کوێوە هەر بەینە بەینە مەشغوڵ ئەبین بە شتی لاوەکیەوە عومرەکە تەواو ئەبێ هەڵنەساوینەتەوە مەجموعەی دوای ئێمەش یان عەینەن شت دواتر یان عەینەن شت فریا ناکەوین ئەوە دە مەجموعە لە دوای ڕووخانی خیلافەی ئیسلامیەوە هات هێشتا ئوممەت لە جێی خۆیا وەستاوە و خوێنی لێ ئەتکێ بۆیە زۆر گرنگە ئەمانە ئێستا ئەڵێن ئەوە تەئویلی کردووە ڕاهیبی ئەسفەهانی، ڕاهیبی ئەسفەهانی لە پێش چاو ناکەوێ قەدارەت و جەزارەتی ئەم پیاوە گەورە، ئەڵێن ئەم ئایەتە ئەبەم شێوازە بوایە ئەسلەمتر بوو نەک ئەوەی کە بڵێن ئەو شێوازەی ئەو غەڵەتە. نابێ کەس بەوەی تر بڵێ غەڵەت. هەموومان تەسلیم ئەبین ئەمە ئایەتی قورئانە ئەگەری ئەویش هەیە و ئەگەری ئەویش هەیە، بەڵام هەتاوەکو ئینسان بزانێ لە چیە نوقتەیەکی دەقیق کە یەک بگرین و ئینتیلاق کەین بڕۆین. نەوەسین ئەوەیان باشتر ئەبێ ان شاء اللە. ئەفەرموێ وعلی هذا النحو قول الشاعر اتیت المروءە من بابها ئەڵێ کاکە چووم لە دەرگای خۆیەوە چوومە ناو مروءەت باشە لە دەرگای خۆیەوە چوومە ناو مروءەت وردە وردە چونکە هەمووی ئەوەی تیایە سهولەتەکەی تیایە بەساطەکەی تیایە نەرم نەرمی تیایە چوومە ناو مروءەتەوە مەبەست ئەوە نییە مروءەت شتێ بێ و چیتە ناوی باشە مروءەت عەڕەضە. باشە مروئەت عەڕەضە یەعنی کەئەنەما ماڵێکە مروئەت وردە وردە چوومە ناو ماڵی مروئەتەوە فلنأتینهم بجنود لا قبل لهم بها باشە ئەڵێ ئێمە کۆمەڵێ جوندیان بۆ ئەهێنین ئێمە کۆمەڵێ جوندیان بۆ ئەهێنین ئەڵێ عەینەن بەو شێوازەیە کە ئەڵێ ئێمە جوندیان بۆ ئەهێنین ئەوە نییە کە مەسەن خۆی جوندیەکان یەکەیەکە ڕاکێشێ ئەمرێکە یدبره یەن جوندیەکانی خوای گەورە. لا یەئتون الصلاة الا وهم کسالی لا یتعاطون باشە کاتێک کە ئەفەرمێ ئەفەرمێ لا یەئتون الصلاة الا وهم کسالی نایەن بۆ نوێژ ئیلا بە تەمەڵی و سستی و یانی نوێژەکەن مونافیق وانەزان نوێژ ناکەن ئەیکا بەڵام چی وهم کسالی بە تەمەڵی وشەی ئەتا دواتر باسی ئەکەین بۆ زەکات زۆر گونجاوە بەس بۆ نوێژ لە قورئانا دایمە ئیقامە بەکار هاتووە یانی نوێژەکە ڕێک و پێک قائما علیه باشە چۆن ڕائەوەستی قائم باشە کەئەنەما هەیکەلێک بۆ نوێژ دروست بووە باشە یقیمون الصلاة کەئەنەما شتێکە هەر ئەکرێ یانی چۆن مرۆڤێک ئاوا ئەوەستێ ئەویش ئاوا ئەوەستێ بەس لە مەسەلەی ئیتای زەکاتە ئاوا نیە بۆیە لێرە خوای گەورە نافەرمێ لا یقیمون الصلاة الا وهم کسالی یانی جاروبار نوێژێکی ڕێکیان ئەکرد لا یأتون الصلاة الا وهم کسالی زۆر ئاسان ئەتوانن بێنە ناو نوێژەوە زۆر تەبیعی یشی بەڵام کە بێن کسالی تەمام باشە ئیلا مەگە خەڵکی لێ بێ بە ڕۆژوو. ئەوە جەماعەتە جیاوازە باشە ئەگەر نا نا هەمیشە لە مەسلەی چییە لە مەسلەی نوێژە دێن نوێژەکە ئەکەن یا با بڵێن لە کۆڵەکەنەوە ئەو چەند جارەش کە ئەیکەن ئیقامەیەکی مەزبوط نییە. خوای گەورە ئیقامەی بەکار نەهێنا ئەتای بەکار هێنا دواتر لە کاتی زەکاتەکە یەمەوە سەری ئەفەرمێ یەئتینە الفاحشە. باشە ئێ باشە ئیتیان ئەو فاحیشە شتێکە تۆ بچیتە ناوی باشە. جاری وایە قسەیەکە، جاری وا هەیە لە دڵا خەتەرەیەکە بە دڵا فاحیشە، خۆ مەرج نیە ئیلا فاحیشە. وفی قراءة عبد الله ئەفەرمێ چی؟ تأتی الفاحشة. باشە یەئتین الفاحشە بە تأتی الفاحشە خوێنراوەتەوە بەڵام قیرائەتێکی شاذە و مولاحەزەمان دا لەسەر راغب ئەصفەهانی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە لە قیرائاتە کە زۆر گرنگە بۆ مەسەلەی لێکدانەوەی قورئان لاوازیەکی تیایە فاستعمال الاتیان منها كاستعمال المجیء في قوله لقد جئت شیئا فریا ئەڵێ وشەی ئەتا لە مەسەلەی فاحیشە کە بەکاریەت باشە فاحیشە و هێناوە خۆ شتێک نیە هێنابێتی باشە ئەفەرمێ چی وەکو چی وایە وەکو وشەی مەجیء کە لە چیا لەم ئایەتە بەکارەوە لقد جئت شیئا فریا عظیم فری یعنی چی؟ یعنی عظیم یعنی گەورە لقد جئت شیئا فریا. فریە یەک دیقەتی فریە بدە. زینای کردووە کەس نەیزانی. باشە کەسێکی تر حامیلە بووە بەڵام بۆیان چارەسەر کردووە هەر کەس نەیزانیوە. کورە لەمە دەرچووە مناڵەکە بە باوەشێتی. لقد جئت شیئا فریا شتێکی زۆر گەورەت هێناوە. باشە شتێکی زۆر گەورەت هێناوە لقد جئت شیئا فریا بۆ کار لە زینا دەرچوو کار لە حەمل دەرچوو مناڵەکە شاهید گەورەترین شاهید فأشارت إليه باشە ئیشارەتی کرد هیچ قسەی نەکرد وەرە ئەبێ لە چ حاڵەتێکی ناو هەموو خەڵک پێ بڵێن زانی ئەی چۆن ئینسان هەر ڕۆحی ناوەستێ باشە یەکسەر مناڵەکە کەوتە قسە باشە کە ئەمە لە عەقڵا ئەوەستێ مناڵە نابێ قسە کرد ئەو قورئان باشە کاری عەقڵ نییە باشە مناڵەکە کەوتە قسە من عەبدی خوام باشە هاتووم بۆ ئیقامەی سەلات و بۆ چاکەکاری لەگەڵ دایک و باوک و چی و چی هەتا کۆتای ئایەتەکە باش ئەفەرمێ عەینەن وشەی مەجیء لقد جئت شیئا فریا هێناوتە شتێکی زۆر گەورە باشە ئەمرا عەظیما هێناوتە باشە مەبەست ئەوە نیە مناڵەکەی هێناوە عار باشە عار شتێکە ئەو هەڵیگری بینی شتێکی قورس بێ نادیارە عەڕەضە چۆن ئەم ئایەتە لێرە جائەی بەکار هێناوە لە مەحەلەکەی ها مەحەلی خۆی نییە بەڵام لەبەر ئەغڕازی بەلاغی طبعا طبعا ئەمان هەمووی تەشبیهن ئەگەر خوای گەورە مۆڵەتی دا کاتێک باسی تەسویر فەنیەکەی سەیر دەکەین سەید قوتب ئەڵێ ئەم کەلیماتانە خوای گەورە بەکاریان ئەهێنێ تەسویرێکی فەنی لە مێشکی تۆیا دروست ئەکا. ئەم ئایەتە ئەگەر بە تەسویری فەنی لێک بدەیتەوە ئافرەتێکە مناڵێک بەدەستیەوەیەتی بەڵام لەگەڵ مناڵەکە یەک کێوی گەورە لە عار و عەیبە بە کۆڵیەوەیەتی. باشە ئەڵێ ئەم تەسویرە یەتە پێش چاو. ئەڵێ کاتێک کە مەسەن قورئان ئەخوێنیتەوە یعبدون اللە علی حرف، حرف یعنی قەراخ، ئەم قەراخ باشە ئەڵێ لە گوندی خۆمانە پردێک دروست کرابوو بە داری مێو، ئەم گوندە ئەم بەری ئەبەست بەو بەرەوە. ئەڵێ کاتێک کە ئەم ئایەتەم ئەخوێندەوە ئەڵێ مناڵ بووم، ئەڵێ وام ئەزانی قاچێکم لەسەر ئەم پردەیە قاچەکەی ترم بەولاوە. باش ئاوا ئینجا ئەڵێ پردەکە هەر خۆی ئەجوڵا یعبد اللە علی حرف ئەڵێ ئاوا ئەهاتە پێشم ئەهاتم ئەچووم ئەڵێ هەموو ئەم ئایەتانەی قورئان سبحان اللە ئەڵێ ئەم تەسویرەی تیایە جا طبعا فیکرەکەی لە کوێوە هێناوە ئەڵێ مناڵ لەسەر فیتڕەتی خۆیەتی هەر مناڵێ قورئانی بۆ بخوێنە چیرۆکی قورئانی بۆ یەکسەر یەتە پێش چاوی مناڵ بووم باسی بەهەشتیان ئەکرد ئەیان وت کاکە میوەکە ئاوا شۆڕە بێتەوە ڕێک دارەکە ئەهاتە پێش چاوم ئاوا ئاوام ئەکرد باشە ئێستا لە پێش چاومە کە زۆر مناڵ بووم کە باسی هەنەکرد جا حەزم لە مۆز بە عادەتی مناڵ حەزی لە مۆز ئەموو ئەی توێکڵەکەی لە هینی خۆمە لە زیهنی خۆمە ئەیانو ناوەڵا توێکڵەکەشی لا ئەچێ ئەموو ڕێک ئاوا توێکڵەکەی بۆ دواوە ئەڕۆ ئاهاتە پێش چاوم لای دا ئەوە خۆی ئەها و دەستم بۆ نەدەدا زۆر کەیفم پێ ئەهات باشە ئەڵێ ئەصحابی ڕسول اللە صلی اللە علیە وسلم ئەفەرمێ لەو کاتەی کە قورئان هات ئەڵێ کە ئیمانیان هێنا ڕێک دڵەکانیان وەکو مناڵی لێ هات ئەڵێ بۆیە کاتێک کە قورئانیان ئەخوێن ڕێک بە نەزەری مناڵی ئەیان ئەڵێ شاهیدی ئێم دایکە لەبەردەم خوایە کە ئێستا ئەم تەفسیری قورئانەکەم جایەتی قورئان لە دایکە بێت چونکە بە نەزەری ئەصحابەی کرد. جا زۆر گەورەیە ئەو. ئەو نەزەرەی سەید قوتب ئەگەرچی هەندێک کەس مولاحەزاتی داوە بەس مولاحەزەکان بایی ئەوە نییە کە قەدری تەفسیرەکەی سەید کەم کاتەوە بۆیە لێرە وشەی جاء کە بەکار هاتووە لەوێ کە وشەی أتى یأتین الفاحشة باشە فاحشە بە کۆڵیانەوە یەن تەسویرەکەی ئاوا ئەکرێ باشە یقال أتيته وأتوته لە عەرەبیە أتيته أتوته هەردووکیان بەکاریە ويقال للسقاء إذا مخض وجاء زبده باشە باشە کەفەکەی باشە پێی ئەوترێ چی؟ پێی ئەوترێ أتوته باشە هێنام أتيته ئەها قد جاء بەم ئاو یان با بڵێن شیر ماس با بڵێن کە ئەوە ئەکرێ کرێکەی جێ ئەکرێتەوە ئەڵێ قد جاء أتو ها أتوه باشە کەئەنەما چی زوبەدەکەی پوختەکەی پاڵفتەکەی باشە ئەتوەی عەینن بۆ بەکاریە وتحقیق جاء ما من شأنه ان یأتی منه چونکە أتى وتمان چیە دەرچوونە بە سهولەت لە شتێکەوە ها باشە هاتووە هاتووەتە دەرەوە ئە ئەمیش عەینەن ئەفەرمێ بەم شێوازە بەکاریە کە ئەڵێی چی ئەڵێی مەسەلەن قد جاء أتوه یەعنی چی؟ یەعنی ئەو شتەی کە قەرار بوو لێی بێتە دەرەوە لێی هاتە دەرەوە کە زەبەدەکە ئەکا کەفەکەی سەر دەریا ئەکا هەر شتێ ئەکا فهو مصدر فی معنی الفاعل باشە ئەمە مەسدەرە باشە هەندێ جار لە مەعنای فاعلە بەکاریێ چۆن کە تۆ ئەڵێ ئەڵێ چی قد جاء چی أتوه أتوه مەسدەرە خۆی بەڵام چی هاتووە؟ کەئەنەما فاعیلەکە هاتووە، باشە ئەو شتەی کە لەوە وەرگیراوە هاتووە، ئەوەی لێ هاتووەتە دەرەوە. ئەفەرمێ خوای گەورە لە قورئانا هذه الارض کثیرە الاتاء باشە یەعنی ئەمە خەیر و خەیراتی زۆرە. ئەفەرمێ مەئتییا وکان وعده مەئتییا مەبەست چییە؟ ئەڵێ مفعول من اتیته مەئتییا سەیری ئەم کەلیمە بکەن تۆزێ وردەکاری ئەم کەلیمە ئەوێ. مەئتییە مەئتییە مەفعولە مەفعولە لە أتى أتى یەئتی مەئتی ئاتی ئاتی ئیسمی فاعلەکەیە مەئتی چیە ئیسمی مەفعولەکەیە کە ئەڵێن وجاء وجاء وعده وكان وعده مەئتیە یەعنی وەعدەکەی هاتووە و تەواو بڕاوەتەوە هێنراوە تەواو. ئاتی یەعنی هێشتا دێت باشە یەعنی دێت جا سەیرکە ئەفەرمێ ئەم مەئتیە مەفعولە لە أتيت هەنێ وتویانە بە مەعنای فاعلەکەیە هەنێ وتویان ئەم مەئتیە بە مەعنای چی ئاتیە آتیا وجاء وعده آتیا باشە لەمەو دوا دێ ئەڵێ بەس ئەم قسەیە غەڵەتە ئەڵێ بۆ؟ ئەڵێ چونکە أتى دووسەر باشە أتيته باشە أتاني ئەڵێ بۆ تۆش بەکاریە و بۆ بەرامبەریش بەکاریە بۆیە کاتێک کە ئەڵێن ئەڵێن وكان وعده مأتيا باشە مومکینە ئێمە بەرەو پیری وەعدەکە بڕۆین. بۆیە ئەو کاتە پێویست ناکا بڵێ وەڵا وەعدەکەی خوا دێ دیگە خوا هاتووە بەس چی ئێمە چی ئەکەین ئە بەرەو پیری ئەڕۆین هەر ئەوەندەیە بۆیە لێرە مولاحەزەیەک ئەدا ڕاهیب لەسەر ئەمە ئەفەرمێ چی فجعل المفعول فاعلا ئەو کەسەی کە وتوێتی بە معنای ئاتیەنێ مەفعولەکەی بە معنای فاعل لێکدا وليس كذلك بل يقال أتيت الأمر وأتاني الأمر بۆ هەردووکیان ئەوترێ ويقال أتيته بكذا وآتيته كذا خوای گەورە ئەفەرمێ وأتوا به متشابها بۆیان ئەهێنرێ فلنأتینهم بجنود لا قبل لهم بها باشە وآتیناهم ملکا عظیما ئێمە کەوابوو وأتوا به متشابها بۆیان ئەهێنرێ باشە وآتیناهم ئێمە بۆیان ئەبەین هەردوو سەرەکە یەک شت ئەکا بۆیە هەر ئەلەوێ بە چی بە ئیسمی مەفعول ئەو ئایەتە لێک بدێتەوە نەک بە ئیسمی فاعل ئەوە غەڵەتە کە بۆیە ئەفەرمێ وکان وعده مأتیا یەعنی وەعدی خوا هاتووە تەواو باشە هێنراوە وەعدەکەی هێنراوە کە ئەڵێ وەعدەکەی هێنراوە باشە باسی قیامەتە ئەوانە و باسی لەمەو دوایە و قەیناکە باسی لەمەو دوا ئەکا و ئەمانە بەس ئەگەر بڵێن ئاتیەن ئەو مەعنا بەقوەتەمان ناداتێ ئەگەر ئێمە بڵێن هاتووە یەعنی کەئەنەما هاتووە تاو کۆتایی هەموو شتێ بڕاوەتەوە. باشە بەس ئەگەر بڵێن دێت یانی نەبڕاوەت. بۆیە زۆر کات کە خوای گەورە باسی بەهەشت دەکات لە لە قورئانا سیغەکانی ماضی بەکارهێنێ کەئەنەما ڕووی داوە باسی حەشر دەکات هەموو ماضی بەکارهێنێ بۆ ئەو ماضیە بەکارهێنێ باشە کەئەنەما ڕووی داوە شتێک کۆتایی پێ هاتووە تەواو باشە مەشهەدەکە وئایەنێتە پێش چاوت تێکەڵتەکە کەئەنەما ڕووی داوە یا خۆت لەناو واقیعەکای بە چاوەکانی خۆت بینیوتە. وكل موضع ذکر فیه وصف الکتاب آتینا فهو ابلغ من کل موضع ذکر فیه اوتوا باشە لە کوێ وەسفی کتاب کرابێ بە آتینا بەهێزترە لەوەی کە بە اوتوا کرابێ لان اوتوا قد یقال قد اوتی من لم یکن منه قبول جاری وا هەیە اوتی بۆ کەسێک بەکارێ کە لێشی قبوڵ ناکراوە بەڵام آتیناهم ئیلا قبوڵی لەگەڵایە باشە. و لە قورئانا دیراسە بکەی مولاحەزەیەکە کە ڕاغیب ئەیدا ئەفەرمێ لە کوێ لە کوێ لە قورئانا ئاتەینا بەکار هات ئەوە زۆر بەهێزترە باشە مەسەلەن ئەفەرمێ ئاتەیناهم ئایەتەکەم یاد ناکەوێتەوە باشە وشەی ئاتەینا بە هەر حاڵ لە کوێ لە قورئانا بەکار هات ئاتەیناهم من لدنا علما يعني العلم والقبول وآتيناهم من لدنا علما علمەکە قبوڵی خوای لەگەڵایە مادام علمی درایە باشە بەڵام لە کوێ ئوتو بەکار هات باشە ئیحتیمالە قبوڵ هەبێ ئیحتیمالە قبوڵ نەبێ ئەمە بۆ هەموو قورئان نا تەنها لەگەڵ چیە کاتێک کە لەگەڵ شتە مەعنەویەکانە یا لە شتە دنیایەکانە یا لە کیتابە باسی کیتابە وەزعی کیتابە وەکو ڕاغب خۆی ئەڵێ لە وەسفی کیتابە کە باس ئەکرێ لە کوێ کیتابت درایە عیلمت درایە باشە بە ئاتەینا ئەوەی لەگەڵایە قبوڵی لەگەڵایە لە کوێ هات و ئوتوت درایە قبوڵی لەگەڵا نییە وقوله تعالی آتونی زبر الحدید کاتێک کە خوای گەورە فەرموویەتی درێژەی کێشە بەس چار نییە حەل نییە ئەزانم هەر ئیشارەتەکەیت و ئاوا ئەکەیت و نییە بەلا چار نییە بە تەواوی کەیت ئەفەرمێ آتونی زبر الحدید لە قیرائەتێکی ترا هاتووە جیئونی، ئاتەکە بە مانای جیئو هاتووە، عەینەن ئەو قیرائەتە لە طریق علەمی ئەو باش ئەو قیرائەتە شاذ نییە کە هاتووە بە زۆرێک لە قیرائەتەکانی بە شازیە بەڵام ئەمە شاذ نییە ئێ ئاتونی بە جیئونیش هاتووە ئەڵێ والئیتاء الإعطاء ئیتاء بە مەعنای ئیعطاء ئەوترێ وخص دفع الصدقە فی القرآن بالئیتاء دەفعی زەکات صەدەقە لە قورئانا بە چی وتراوە؟ بە ئیتاء هەمیشە بەکار هاتووە وأقاموا الصلاة وآتوا الزکاة وأقام الصلاة ها وإقام الصلاة وإیتاء الزکاة ولا یحل لکم أن تأخذوا مما آتیتموهن شیئا ولم یؤت سعة من المال مهم لە زەکاتا بە تایبەتی وشەی ئیتاء بەکاریێ کاک ناصر ئەفەرمێ ئەفەرمێ. کاتێ کە ئیتاء بەکاریێ بۆ بەکاریێ چونکە چی مجیء بسهولە ئەبێت دڵێ بەلایەوە سەهل بێ دەسێ بەلایەوە سەهل بێ گیرفانێ بەلایەوە سەهل بێ کاتێ کە زەکات ئەدەی چونکە ئەساسەکە چی بوو ئەتا مجیء بسهولە باشە ئینجا ئەفەرمێ ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا بۆتان حەڵاڵ نییە کاتێک کە مارەیەکتان چەند بە سەهلی یاوە بە ئافرەتێک تازە ئەگەر ژن مارە ئەبڕی و ئەمانە مەسەلەن ئەوێ بۆ دوکانێک و ئەمانە ئەڵێ ئەو قەڵەمەم ئەوێ ئەڵێ ئەو قەڵەمە بە چەند ئەڵێ بە 20 دینار فەرموو هەر چرکە ناکەی چونکە ئەوە تازەیە مدەتێکی پێ ئەچێ ئەچی ئەڵێ ئەو قەڵەمەم ئەوێ ئەڵێ بە چەند قەڵەم 20 دینار بۆ چییە ناوێ باشە 250 باشە قەڵەمی 250 جا ئەفەرمێ چی ئەها ئاتەیتموهن شەیئا ئەوەی کە ئێوە بە حوبی دڵ پێتان داون بە سهولەت بە ئاسانی کاتێک ئەم مارەتان بڕیون یەک شتی لێ وەرنەگرنەوە لە کاتی جیابوونەوە ولم یؤت سعة من المال باشە ئەم پێغەمبەرە بە ئاسانی ماڵێکی زۆری نەدراوەتی باشە ولم یؤت سعة من المال. صلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و بەرەکەت بەسەرمانا ببارێنێ و فێری قورئانمان بکا ان شاء اللە.